دایکیان سڵاوت لێبێ. سڵاو لە تۆش بێ بەقوربانێ بم. سڵاو لە هەموو بینەرەکانی. ئەمڕۆ بۆچی سەردانی ئەم نەخۆشخانە؟ وەڵی هەر بە سەردانی هیوایم هەر لێرەم. ئینجا نەخۆشی ئەم نەخۆشخانەی؟ بەڵێ ئینجا ئەمە 3 ساڵە من عەمەلیاتی هندستان کراوم، گرێ لەسەرم هاتەوە وەرهەم عەمەلیاتیان بۆ کردم لەسەر سنووقی هیوا لە هندستان، ئێستا هەڵیاوەتەوە. ئێستاش ئەڵێ چارەسەرت نەماوە لە هندستان زیاتر. منیش کەرەمی خواش کە بە مشک نابم چم بۆ هندستان. بەخوا هیچم نییە، کرێسیارەکە خەڵک بۆ مەدا. ئینجا ئەڵێن عیلاجیش بە عەمەلێ نەماوە، وا لە ناو مێشکی سەرێ دەرهاتووە برینەکە و لووەکە، هینەکە، گریەکە و وەرهەمەکە. ئەڵێن لەوەیە لایەک وشکە لەم وڵاتە بکرێ، لەم وڵاتە بە عەمەل نایە بکرێ، بێ بچین بۆ هندستان، بەچی بچم بۆ هندستان؟ وەڵا شک نابەم هیچ. پێیان نەوتووی تێچووی نەشتەرگەرێکە چەنە؟ بەخوا ئەو ساڵە 6 7 دەفتەرم تێچوو، وەڵا هەشتیشم تێچوو، زۆرم تێچوو. ئێستا پێیان نەوتوویت ئەو پارەی کە دابین دەکرێت بۆ نەخۆشیەکەت بڕەکەی چەند؟ وەڵاهی ئەڵێ ئەگەر لێرە بۆ بکرێت لە خەستەخانەی فاروق بە 5 دەفتەر بۆ تەکەن بەس لایەکە وشکە بێ، ئەگەر بچی بۆ ئەو وڵاتە زیاترت تێچێ و سەرکەوتووترە بی، ئەنا لەم وڵاتە ناکرێ. داواکاری چییە لە هاوڵاتیان لە خێرخوازان کە بێن؟ ئەگەر یارمەتیم بەن زۆر مەمنونیانم، خێریانەکە وەڵڵاهی دەستی هاوکاریم بۆ درێژکەن، حەو پرتیانە جێتە بە حەشتەوانە ئیشەڵڵا. بەخوا زۆر داماوم، بەخوای زرە ماڵ برایەکم 34 جار دەڵدە لێی داوە، ئەڵێ من چی بکەم دەسەڵاتم نییە من چی لە تۆ بکەم. شێت بووم بە دەستی واشەوە خەستەخانەی هیوا ئەڵێ عیلاجیشی نییە، یەک لەم چارەسەری نییە لەم شارە، عیلاجێک نییە، حەبێک نییە بیخۆی کە چارەسەری بێ، بەس عەمەلیاتی هندستان. ئینجا ناردمان بەلای دکتۆر نزار، وتیان ئەم عەمەلیاتی بۆ کا، بەشکم بە دەفتەرێ بۆ بکە، وتی چارەسەری لای منیش نییە، وتی بەس هندستان. براکەم وتی عیلاجێک شتێک، وتی عیلاج و میلاج نییە بۆ ئەم ژنە، بەس عەمەلیاتی هندستان، برینەکەی قوولە، هەموو دکتۆرێ ناتوانێ بۆی بکە، چاوێکی لە دەسەدا لایەکی وشکە بێ. ئینجا بەخوا دوو کچم وێ بەسەرە بەخێو مەکەن، نە کوڕم هەیە نە هیچم هەیە، کەرەمی ئەو خوایە تۆشکە بم، بەخوای شک نابەم. سوێن بەخوا براکەم زەکاتم هاتێ، براکەم خێرم پێکا، چمە هەم بە عیشی ئیش ئەمە 90,000 بۆی گرتووم. ئینجاکەی تر هەمدیس ئیتر دەرچۆوە، وتی وەڵا بابە تۆ چارەسەری نەماوە، هەمدیسنەکە دروست بۆتەوە، گرێکەی سەرت و وەرهەمەکە. وەرامەکەشم زۆرە، ئەڵێ زۆرە لە ناوی مێشکی سەرم دەراتوە، ئەڵێ لەژێر ئەم چاوە ڕاستەت و دەماری گوێچکەت و دەماری چاوە تێکەڵ بووە، ئەڵێ دختەرێکی شارەزا نەبێ بە تەوایی جیای کاتەوە تۆ هەموو گیانت لە دەست ئەدەی. خەم مەخۆ دایە گیان، تۆ باسی بژێوی ژیانتم بۆ بکە، بەڵکو خێرخوازێک لە ڕێگەی مایکەکەی ئێمەوە گوێی لە دەنگت بێت، بێت هاوکاریت بکات، ئەو پارەی کە پێویستە بۆ نەخۆشیەکەت، بۆ وەرگرتنی چارەسەرت، بۆ نەشتەرگەرێکت بێت بەدەم دەمتەوە. باسی بژێوی ژیانتم بۆ بکە، چۆن بژێوی ژیانت پەیدا دەکەیت؟ وەڵای ژیانم نییە. لە کوێ ئەژیت؟ کێ بەخێوت دەکات؟ دوو زاوام هەیە بەسەرە بەخێو مەکە. بەخوا کچەکانم ئێستا حالیان تەلەفونیان بۆ کردووم وتیانە دایە گەر عەمەلیات کرێی ئێمە مناڵی ستەغەمان هەیە تۆمان پێ بەخێو ناکرێ. ئێستا لە ماڵ برایەکی من براکەم ئەوە تا بەخوا برازاکەم لەگەڵما هاتووە، بەخوا ژیانم نییە، بەخوا جار وایە حەزم لە شتێکە نییە بیخۆم، نە بەخوا بەخوا دینارێکم پێ ناوڕشە، بەخوا دکتۆر نزار 25,000ی دا پێم بۆ سەکسێکە، نە بەخوا یەک شتم نییە کەرەمی خۆ، بەخوا خۆم و جلەکانی بەرمم هندستان هەمووی فرۆشت پێم، هەمووم دا بە قەترە و دەرمان و بە چاوم و بە عیلاجی سەرم، هیچم نەماوە. سنوقی هیواش وەڵا ئەوسا 6 7 دەفتەریان بۆ سەرف کردم، ئەینا چارەسەرم نەبوو، بۆ خۆی هەڵیایەوە. دوو ساڵێ بووم باش بوو، وام لێ هاتەوە، ئەینا عەیبم نەبوو. داوای خۆت بگەیەنە بە خێرخوازان، بە لایەنی پەیوەندیدار، بە بەرپرسەکان کە بێن بەدەم. مەمنونیانم و چاویان ماچەکەم کە دەستی هاوکاریم بۆ درێژ کەن کە لەم تەنگانە ڕزگارم کەن. وەڵڵاهی سەرم ئەڵێ هەورە بروسکەی بەهارە تیایە، سەرم سڕاڵی تەزووی کارەبایە، ئەڵێ ئیتر ماوەی وا هەیە ئەڵێ ئەو سەفخی خانووە گشتێ ڕوخێ بەسەر منا گێژە خۆم، ئەڵێم ئەو کراسەی کچەکەمم گشت ڕی ئەم وت و خوا سەفخەکە ڕوخا بەسەرما، کچێ دایەوی لە جێی خۆیەتی وتم گشتی ڕوخا، تو خوا ڕوخا بەسەرما، بەخوا ژیانم نییە. بەخوا مەگەر ئەو خوایە ئەینا خێرخوا چارەسەرم نەکات چارەسەرم نییە. نە بەخوا. ئینشاڵڵا کەسێک دێت بەدەمتەوە و چارەسەر و پێداویستیەکانە بۆ دابین دەکات. ئیشەڵڵا یەکەم خواش کەم هەموو یەکە ئەمانە کەمان ئیشەڵڵا ڕووی ڕەحمەتم تێکەن. خێریان بنووسی ئەگەر یارمەتیم بکەن ڕەبی خوا دەست بگرن بە قورفی کابەوە بەس یارمەتیم بکەن ئەلەم تەنگانە ڕزگارم کەن زۆر لە تەنگانەیە سوێن بەخوا بەتانیە نەرمەکەنە ژێر سەرم لەسەر پشت نوێژەکەم جار وایە لەسەر پشت بۆم ناراوە لەسەر لایکەم ئیتر ئەگەر ئەو خوایە لێم قوبڵ کا هەر ئاوا تەحیاتی شەخوێنم ناتوانم زۆر لە دانیشتن سێ ساڵیشە بێ نوێژم بە دانیشتنی شۆ نەکردووە هەر ئەڵێم خوایە تۆم لەبیر نەچێ بەشکمە مەخوایە خوا فریام کەوێ من بە قوربانی ئێوە بم. خوای گەورە شفات با هیچ خۆت بێ تاقەت مەکە منیش خاڵێکە بۆ تۆ. بەهرەی خوا لێی خۆش بێ خوایە تەمەنی ئێوە درێژ بێ.